Similar, and we have stressed that we will continue in our efforts, in our cooperation, to implement the process that we have started until we establish a federal democratic pluralistic Iraq and Iraq which will be free from terrorism and terrorists. Thank you very much. I appreciate very much that President Barzani of the Kurdish regional government has welcomed us here so warmly. It's wonderful to be in Erbil again. I said to the President that it is a beautiful region that is obviously growing very rapidly. زۆر سپاس تەقدیرم هەیە بۆ سەرۆک بارزانی بۆ بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەو گەرمی پێشوازی کەوا لێیان کردم. زۆر خۆشحاڵم کەوا دووبارە لە هەولێر دەبم. هەروەکو بە بەڕێزیانم ڕاگەیاند خۆشحاڵم کە دەبینم زۆر جوانە و هەرێمە زۆر بە خێرا بەرەو پێش دەڕوات. We have had very good discussions about the national reconciliation process and the vision of a unified and democratic Iraq that is stable, that is at peace and at peace with its neighbors. هەروەها مناقشاتی زۆر باشمان ئەنجام دا دەربارەی پرۆسەی ئاشبوونەوەی نیشتیمانی و هەروەها بۆ ئەوەی عێراقێکی یەکگرتوو عێراقێکی دیموکراتی کە سەقامگیر بێ و لە ئاشتی بژی لەگەڵ خۆی و هەروەها لەناو خۆی و لەگەڵ دەوروبەری. I appreciate your leadership and I appreciate also your important participation in the process of national reconciliation. من تەقدیرم هەیە بۆ قیادەی ئێوە و هەروەها بۆ مشارەکەی جدیتان لە پرۆسەی ئاشبوونەوەی نیشتیمانی. And thank you again for having me here. زۆر سوپاس بۆ پێشوازیکردنم لێرە. Only two questions, one from Kurdish side and one from Western. Please. من فواد عثمان ڕۆژنامەنووس پرسیار لە خاتوو Microphone, microphone. فواد ڕۆژنامەنووس پرسیارم لە خاتوو کۆندالیزا ڕایسە کورد هەردەم هاوپەیمانی ئەمریکا بووە بەیەکەوە بەشداری پرۆسەی ئازادی عێراقیان کردووە خوێنیان لەو ئاستە ڕشتووە کورد لە هەموو پرۆسەیەکی کە بەرژەوەندی ئەمریکای تێدا بۆ بەشدار بووە ئێوە گرنتیتان ئێستا بۆ گەلی کورد چییە کە بۆ پاراستنی ئاسایشی نەتەوەی لە ئێستا و داهاتوودا گەلی A کورد question from journalist Fuad addressed to Madam Secretary. The Kurds have always been an ally and a friend to the United States, and since the beginning of the Iraqi liberation free operation, we have been fighting together, we have shed blood together in this process. And we have always, the Kurdish leadership has always been taking care of the American interest in this. What are your guarantees for the rights of the Kurdish people in the future? Well, we have been friends with the Kurdish people for a very long time, and in fact, prior to liberation, well prior to liberation, I think helped to provide stability and protection to the Kurdish people. We now are able to have a situation in which we will have a democratic Iraq, not just a democratic Kurdish region. There are guarantees in the constitution of that unified Iraq. People understand the importance of autonomy here in the Kurdish regions. They understand the special history of Kurdistan. And I think that the process that is going on now in Baghdad is one that can, within the framework of a united Iraq, protect and defend the rights of all people. And of course, the Kurdish people will be better served by neighbors in the neighborhood who are friendly and who are respecting the integrity and independence of Iraq, and will most certainly be better served if Baghdad and surrounding areas are stable and democratic as well. ئێمە دۆستین لەگەڵ گەلی کورد بەر لە ئازادکردنی عێراق و لە مێژەوەی هەتا بەر لە ئازادکردنی عێراق بەماوەیەکی زۆر ئێمە پشتگیریمان کردووە لە سەقامگیری و هەروەها پاراستنی میللەتی کورد و ئێستا ئێمە دەتوانین بڵێین کە وەزعەکە بە شێوەیەکە ئێمە هەوڵ دەدەین بۆ ئەوەی عێراقێکی دیموکراتی هەبێت نەک تەنها هەرێمی کوردستان بە وەکو دیموکراتی بێ و زەمانەتش بۆ ئەوە ئەوەی کەوا لە دەستور هەیە عێراق موحەد بێ خەڵکیش هەمووی تێدەگات لە بایەخی ئەوەی حکمی خۆبەخۆی هەبێ بە بەو هەرێمە و هەروەها دەزانن کە ئەو هەرێمە مێژوویەکی تایبەتیشی هەیە و ئەو پرۆسەیەکەوە ئێستا لە بەغدا هەیە پرۆسەیەکە کەوا لە ناو عێراق دەکرێت عێراقێکی یەکگرتوو پاراستن و هەروەها بەرگریش لە مافی هەموو لایەک بکە نەک تەنها میللەتی کورد و باشترین خزمەتیش بە کورد دەکرێت لە کاتێکدا کە گیرا ئەو دەوروبەری عێراق وڵاتانی دەوروبەر ڕێز لە سەروەری و یەکپارچەیی و سەربەخۆی عێراق دەگرن و هەروەها کاتێک کە بەغداش سەقامگیر و ئارام بێ ئەو کاتە زیاتر بەرژەوەندیەکان دەپارێزرێن. Thank you. Paul Richter. President Barzani, there's a lot of talk on the street in Kurdistan about secession from Iraq. I wonder how, what is your judgment about the level of interest in that idea? Do you share that sentiment perhaps yourself? Also, I wanted to know your views on the new oil exploration in Kurdistan. Should that revenue, do you think, remain in Kurdistan or should it go to the Iraqi treasury? Also, Madam Secretary, I wonder if I could, did you reach any agreement with the President on how the PKK should be handled by Kurdish authorities or by the Iraqi army? That was three questions. Yes, it was. پرسیارێک پرسیارێک بۆ سەرۆک بارزانی ئەگەر ئێمە تەمەشا بکەین لەسەر شەقامەکان لێرە خەڵکێکی زۆر باس لە جیابوونەوەی کوردستان دەکا و باس لە سەربەخۆی دەکا حەز دەکەم بزانم تەقدیری بەڕێزتان چیە بۆ ئەوە ئایا بەڕێزیشتان مشارکەی ئەو خەڵکە دەکەن لەو شعوریان یان ئێوە چۆنی دەبینن و هەروە حەز دەکەم پرسیارێکیش بکەم لەسەر دید و بۆچوونتان دەربارەی مەسەلەی ئەو اکتشافاتی نەفتی کەوا ئەنجام دەدرێت ئایا لەگەڵ ئەوەن کەوا داهاتەکانی ئەو پرۆسەیە لە هەرێمی خۆتان بهێڵنەوە یان بینێرن بۆ خەزینەی بەغدا پرسیارێکیش ئاراستەی خاتوو وەزیرە ئایا لەگەڵ سەرۆک بارزانی باسی مەسەلەی پەکەکەتان کرد کەوا چۆن بتوانن مامەڵە لەگەڵ مەسەلەی پەکەکە بکرێت لەلایەن دەسەڵاتدارانی هەرێمی کوردستان و هەروە لەگەڵ لەلایەن دەسەڵاتدارانی بەغدا؟ طبعا کورد وەکو نەتەوەیەک وەکو هەر نەتەوەیەکی تر مافی چارەنووسی خۆی هەیە و ئەمە شتێکی تەبیعیە، بەڵام پەرلەمانی کوردستان بڕیاری داوە کە لە چوارچێوەی عێراقێکی فیدرالی دیموکراتدا ئەو چارەنووسە بە کار بینی. So Kurds, like any other nation, they have the right to self-determination. This is a natural right. But the parliament in Kurdistan has adopted, within the framework of a federal democratic Iraq, a federal system. بەنیسبەت واریداتی نەوت طبعا ئێمە هەر وەکو لە دەستوریشدا هاتووە ئێمە لەگەڵ ئەوەینە کە واریداتی نەوت بە شێوەیەکی عادلانە لەسەر هەموو عێراق دابەش بکرێت. As for the revenues of oil, as it has been stipulated in the constitution, we are with a fair distribution of the oil revenues all over Iraq. Thank you. And as to the PKK, one of the points that I made to President Barzani is that we have made some progress on the PKK issue in the recent months. General Ralston, who is the special envoy on behalf of the United States, has been working on this issue. We now are getting very good cooperation between Iraq, Turkey, and the United States on this issue. هەروە سەبارەت بە پرسیاری لەسەر پەکەکە یەک لەو خاڵانەی کەوا لەگەڵ سەرۆک بارزانی باسم کرد ئەوە بوو من خۆشحاڵم کە بڵێن کەوا بەرەو پێشچوونێک بۆ لەسەر مەسەلەی پەکەکە لەو چەند ماوەی ڕابردوو لەلایەن حکوومەتی ئەمریکاوە جەنراڵ ڕالستن وەکو نێردراوی تایبەتی دانرا بۆ ئەو مەسەلەیە و هەروە هەموو لایەک پێویستە ڕۆڵی خۆیان بگێڕن لەو مەسەلەیە چ کورد چ عێراقیەکان و هەروە چ تورکیا بە خۆشحاڵشین کەوا نووسینگەکانی پەکەکە لە سەرانسەری عێراق داخراوە و لەو ماوەیەش بە خۆشحاڵیەوە جەنراڵ ڕالستن دووبارە دەگەڕێتەوە بۆ کارکردن لەسەر ئەو مەسەلەیە بێگومان نابێ خاکی عێراق بەکاربهێنرێ بۆ مەسایلی تیرۆریزم لە دژی هیچ لە وڵاتانی دەوروبەر ئەوەش مەسەلەیەکە کە هەموو لایەنە عێراقیەکان سوورن لەسەر ئەوە منش خۆشحاڵین بۆ هاوکاری کە ئێستا لە نێوان هەموو لایەکدا هەیە. Thank you. زۆر سپاس. جێی باسە ئێوارەی دوێنێ کۆندالیزا ڕایس وەزیری دەرەوەی ئەمریکا بە سەردانێکی کتوپڕ گەیشتە بەغدا و لەگەڵ بەڕێز جەلال تاڵەبانی سەرۆک کۆماری عێراقی فیدراڵ کۆبەوە. لە کۆبنەوەکەدا دوا ڕەوشی سیاسی و ئەمنی عێراق و پەیوەندیە دوو قۆڵیەکانی نێوان ئەمریکا و عێراقیان تاوتوێ کرد. ڕایس پێشترش لەگەڵ نوری ئەلمالکی سەرەک وەزیرانی عێراقی فیدراڵ.